خوشیستان لپروگرامی کورسا تایمز دەمانەوێت کوردانی ئێمە لە تاراوگە بەسەر بکەینەوە ئەوانەی کە دەستیان هەیە لە کارێک لە کارەکاندا یان دەستیان هەیە لە بازاری وڵاتانی ئەوروپیدا یان بە شێوازێکی یاسایی وەک هەر هاوڵاتیەکی ئەو وڵاتانە لە نێو بازاردا لە نێو مارکێتی جیهانیدا ئەمان کاری خۆیان دەکەن بوونەتە جێگەی ڕەزامەندی زۆرێک لە کەسانی هەم بیانی هەم کوردانی ئێمە لە تاراوگە ئێمە وەک بەسەرکردنەوەیەک وەک هەندانی کوردی ئێمە لە وڵاتانی تر بۆ ئەوەی بتوانن کارگەلێک بگرنە دەستکە کاری تەواو یاسایی و دروست بن بەسەریان دەکەینەوە هەم بۆ ناساندنی کوردانی ئێمە لە تاراوگە هەم بۆ ئەوەشی پرۆژەکەیان یان کارەکەیان بناسێنین ئێستا دەچینە سوید لەوێ باس لە وەرشەیەکی چاکردنەوەی ئۆتۆمبیل دەکەین کە یەکێک لەو بەڕێزانی کە پێما بێت دامەزراوەیەکی گرینگە 400 دوکان و وەرشەی تایبەت هەیە بە چاکردنەوەی ئۆتۆمبیل لە سوید بەڕێز ئاریان قادر یەکێک لەو لقانەی وەرگرتووە کە وەکو کوردێک جێگەی دڵخۆشیە ئەویش کاری تێدا دەکات بەڕێز کاکایران سڵاو لێ بێم کاتت باش سپاس بۆم دەرفەتی کە بە ئێمەت بەخشی من دەمێت سەرەتا لەوە دەست پێ بکەم ئەو لقەی ئێوە سەر بەکوێیە لەکوێ شوێنەکەتان چی کارێک دەکەن؟ بەڵێ زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە ئەم دوکانێکە بە ناوی ئاوتۆ ئێکسپێر 480 دوکانە وەرزش چاکردنەوەیە لە ستۆکۆڵم لە ستۆکۆڵمین ئێمە لە سکاربرە تەرڤێگەرخی لە ئەرفەلە بەڵێ کاگاریان ئێوە لقێکن لەو 480 کە باسی دەکەی وایە؟ بەڵێ باشە لەم لقەدا بەڵێ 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 جۆم لێتە کاگاریان بەڵێ بەڵێ ئەم 480 ڤێرکسادەن وەکو زنجیرەیەک وایە سەر بە ئاوتۆ ئێکسپێرتە ئێمە کە کاتێک سارە چاکەینەوە بە هەموو بەشەکان بەزم فیتەری نییە بە هەمووییەوە ئەگەر بێت و کەسێک گلەی بکا لە ئێمە توانێت پەیوەندی بکا بۆ و ڕیسەوە و بتوانێت سکاڵامان لەسەر بکایانێ بێ شتەکانمان سەد لە سەد پێرفێکت بێ ئینجا و سارێ بچێتە دەرەوە لقەکەشتانە لە نێو ستۆکۆڵم خۆیە وایە؟ یعنی ئەو بەشەتان کاگاریان جۆت لێمە؟ دیارە بەگومان خۆشویسانە ئەو وێنانی کە لەسەر شاشەدی بێنن یەکێکە لەو شوێنە وەرشەیانی کە بۆ چاکردنەوەی ئۆتۆمبیل وەکو بەڕێز کاگاریان ئاماژی پێکرد کە کۆمەڵە کاری تر لە خۆ دەگرێت ئەو زیاتر لە 400 لقەی کە هەیانە هەرێکیان بەکارێکە واتە بە کارێک خزمەت دەکات ئەمەنیش وەکو کوردێک لەو لقەدا پەرە بە پیشەکی خۆیان دەدەن لە چاکردنەوەی ئۆتۆمبیل لە کارێکی شەهنەیە بەڕاستی پێم خۆشە دواتر لە ڕێگەی کاگاریان خۆیەوە زیاتر زانیاری وەربگرین هاوشێوەی هۆتێل ئەمان تایە لە خۆ دەگرن واتە هاوڵاتیان دەتوانن تایەکان بەرن وەکو هۆتێل تایەکانن لێرەدا بمێنێتەوە لەبەرەوەی دەزانین بەپی وەرزەکان ئێمە پرسیارانی کە لە بەڕێز ئاریان قادری دەکەین ئەوەیە کە کەی بیرن لە کردنەوەی ئەم بەشە کردوتەوە ئەم لەقە کردوتەوە لە هەمووشی گرنگتر ئەوەیە چۆن بەپی وەرزەکان دیارە بێگومان تای ئۆتۆمبیل دەبێتەوە بەپی وەرزەکان بگۆڕیت بەداخەوە لە کوردستان ڕەنگەم بابەتە جای ئێستا هەندێک لە شۆفێرانی ئێمە بە هەندیان وەرنەگرت بێت ساڵ یان دوو ساڵ جارێک تای ئۆتۆمبیلەکانیان دەگۆڕن بەڵام بۆ وڵاتانی کە زۆر زۆر ساردن بەم شێوازە نییە بۆ نمونە بەپی وەرز لە وەرزی زستانەوە بۆ وەرزی هاوین تایەکان دەبێت بگۆڕێت دەستمە لای بەڕێز ئاریان قادر سەرپەرشتیاری وەرشەیە کاک ئاریان لقەکەی ئێوە لە ستۆکۆڵم لەکوێ بۆ ئەو کەسانی کە ئێستا ئەم چاپێککەوتنە دەبینن و هەندێک زانەری کە دواتر دەیخینە ڕوو بۆی بزانن یان سەردانتان بکەن ئۆتۆمبیلە هەندێک شتی تریش کە بێگومان دواتر پێم خۆشە بە پرسیارەکان زانیاری لە تۆ وەربگرم بەس ئەوەنە ویست جارە بزانم لقەکەتان و ناونیشانی شوێنی ئێوە لەکوێ بەڵێ سکاربرێت تەرڤێگەر حەوت لۆکاڵ 17 و 18 ستۆکۆڵ باش کاگاریان لە ستۆکۆڵم بەڵێ کاگاریان لە نێو ئەم وەرشەی ئێوەدا لە هەندێک لەو دیمەنانی کە لەسەر شاشە دیبینین
ئۆتۆمبیل چاک دەکرێتەوە، ڕۆنی ئۆتۆمبیل دەگۆڕدرێت، تایە دەبینین، ئەو کارانی کە دەکرێت چین بە گشتی؟ بەڵێ، ئێمە هەموو کارێکەکەین وەکو کوردستان نییە بەس فیلتەری بە جیابکەوێن بەس کارەبایی بە جیا بکرێت. ئەم تایانە شش مانگجاری خۆ دەزانین بەفرێکی زۆر بارەی لە سوید. شش مانگجاری ئەو کەسانە دێن لای ئمە تایەکانە گۆڕن هەنێک کەسیان تایەکان لێرە دانێن وەکو هوتێلێک دایەنێن دوای لە کۆتایی یانزەوە ئەبێ هەموو کەسێک لە سوید تایی گۆڕی بێت تایی دستانی خست بێت دەست. بۆچی دایێنن کاگاریان بۆچی ئەم تایانە لای ئێوە دانێن؟ بەڵێ، هەنێک کەس هەیە مەسەلەن جێگای نیە لە ماڵەوە بیبا، هەنێک کەس ئەختیارە ناتوانێت بیکات ناو سەیارەکەەوە بیباتەوە بیێنی هەموو جارێک چوار تایە زۆر زۆر قورسە لەبەرەوە بڕێ پارادن بە ئێمە، ئێمە بۆیان هەڵەگرینە تا ئەو کاتی هاوین دێتەوە تای هاوینە بخینەوە. باشە، بە دەرفەت هێزارە من دێک پرسیار لەسەر تایە بکەم لێرە مادەم لێرەدا وەستای بۆ منە لە وڵاتێکی وەکو سوید کە ساردە بە بەراورد بە کوردستان پێما بێت تایی زستان لەگەڵ تایی هاوین جیاوازە لە پێشێکەکەش منداوتم لەوێ دەبێت شۆفێر پابند بێت بە گۆڕینی ئەو تایانە یان ئارەزوومەندانێ؟ نا، لە یەکی یانزە تا سیویەکی یانزە لەو بینەیە هەموو خەڵکێکی سوی دەبێت بیگۆڕێ. ئەگەر کاتێک نەیت گۆڕی بێ لە یەکی دوانزە بتگرێ پۆلیس هەر تایەکی غەرامی تایەکی تازە تەکا. بۆ نمونە سەیارەکە تایەکی بە دوو وەرەقەیە تایەکی کڕەتی چوارێکاتەوە غەرامەیەک تەکات. بۆچی ئەم باریە یان بۆچی ئەم تایانە دەبێت بگۆڕدرێن؟ بۆ پێیوەستە بە سەرماکەوە، بە شەقام و ڕێگاوبانەوە، زیاتر پێیوەستە بە چییەوە؟ ئەگەر هەم ڕێنماییش بێ بۆ ئێمە، ئێمە لە کوردستان بەڕاستی جاری وایە دوو ساڵ جارێک تای ئۆتۆمبیل دەگۆڕین. ڕێنمایی تۆش پێم خۆشە لێرەوە هەبێت ئێستا شۆفێرێک لە کوردستان گوێی لێتە یان دەتبینێت بۆی هەم ڕێنماییش بێت بۆ ئەو بتوانێت پەرەی زیاتر بە تایە و چاودێری وردی تایەکانی بکات. بەڵێ، ڕاستەکەی تایی هاوینە هەر وەکو ئەوانەی کوردستانەکەوە خۆتانەی بینین تای دوونەوە تای دستانەمانەیە. تای دستانەمانەیە هەموو ساڵێکتوانی بەکاری بێنی بە تایبەتی لە ئەڵمانیا و ئەو ناوەوە کەپکەپتر بەفرەبارێ بەکارێنن. بەڵام لە سوید تایەک هەیە کە پێڵن دستانەیە هەموو بزماری پێوەیە. ئەو بزمارانە لەبری جاداکە زۆر زۆر ئەبێ بە شەختە بەفرێکی زۆر ئەبارێ ناتوانێت بە تایی هاوینەوە بڕوانی تووشی حادیثە و شتیوە ئەبێ تای دستانەکانت بزماری پێوە بێ. هەنێک کەسیش پێی خۆشە تای بزماری پێوە نەبێ وەکو مەسەلەن بۆ نمونە ئەڵمانیا تای بزمار مەمنوع لە ئەڵمانیا بەکاری بێنیت. هەر ئەڵمانیا تایەکیان هەیە پێڵن دستانە و هاوینە. بەس ئەمێش لای ئێمەش هەیە، بەس خەڵک زۆرتر بزمار بەکارێنێ لای ئێمە. تای چواروەرزی باوەڕ ناکەم بۆ کوردستان ئەم تای بزمارە. باشە، لێرە باسی تای چواروەرزی دەکرێت. لە سوید ناتوانرێت تای چواروەرزی ببەسترێ؟ بەڵێ، ئەتوانی بیبەستی، بەڵام لە تای چواروەرزی زووتر تەواو ئەبێ لەبەرەوەی وەزنی قورسە زیاتر بەنزین سەرفەکە. دوای ئەوە بۆ ژینگەش زۆر باش نییە لەبەرەوەی کە زوو تەواو بوو ئەو پیسەیە چێتە ژینگەوە. اینجا دەنگیشی دێکە لە هاوینە لێیە خوڕی لەسەر جاداکان دەنگێکی زۆری دێت بۆ شۆفێرەکە زۆر پێی ناخۆشەوەی زەعاجە بێت. باشە، تایی هاوینە باشترە بۆ کاتی هاوین. باشە، لە تایەوە بابچینە بابەتێکی تر کە هیچ ڕۆنگۆڕینە و زۆرێک لە شۆفێران دەبێت لە کاتی ڕۆیشتنی ئەو ماوە دیاریکراوی کە بۆ ئۆتۆمبیلەکان دیاریکراوە ڕۆنی ئۆتۆمبیلەکانن بگۆڕن. لە وەرزێکەوە بۆ وەرزێکی تر ڕۆنگۆڕین جیاوازی هەیە؟ میان پرسیارەکەم بە شێوازێکی تر دەکەم کاکاریان. دەڵێن لەو ناوچانی کە ساردن لەگەڵ گەرمن کات و مەودای ڕۆنگۆڕین دەبێت جیاواز بێت. بۆ کارەکەی چییە؟ بەڵێ، ئەزانی بەڕاستی لە سوید ئەم شتە نییە. ئێستا ئێمە کە کاتێک سەیارەیەک دێ بۆ لامان ڕقم سەیارەکە لە داتا لێدەم پێم ئەڵێ چی ڕۆنێکی تێ بکەم. کە کاتی ئەو ڕۆنم تێکرد بە تایبەتی سەیارەی دیزل یان بەنزینی چێ فەرقێکی نییە، بەس دیزل زۆرتر بەشەکات. کە کاتێک نووسرا بوو ئەو ڕۆنەی تێکە من ئەو ڕۆنم تێکرد سەیارە هەیە 1500 کیلۆمەتر، 150,000 کیلۆمەتر سەیارەی شوایشمان هەیە 30,000 کیلۆمەتر. ئیتر زستانە، هاوینە، گەرمە، ساردە، هیچ کێشە نییە. یعنی خەستی ڕۆن یان شلی ڕۆن دەوری هەیە لەم بابەتانە؟ یان پرسیارەکەم بە شێوازێکی تریش دەکەم، یعنی دەیکەم بە دوو پرسیار. هەندێک جار دەڵێن ئەگەر ئۆتۆمبیل چووە سەر و 100,000ەوە، ئەگەر تۆ بۆ منە ژمارەیەکی لەسەر و هەموو ئەو قەباغی ڕۆنانە، ئەڵێ ئەگەر ئۆتۆمبیلەکەت 100,000 کیلۆمەتر ڕۆیشت بوو،
دەبێت ئەو ژمارەیە پلەسێک واتە زاییدێک زیاد بکەیت واتە ڕۆنەکەت کەمێک تونتر بکەیتەوە بۆی مەشینەکەت پستۆنەکانی بە باشتر کار بکات ئەمە لە ڕووی زانستی میکانیکیەوە تەواوە ئەزاری ئەکەوێتە سەر پەیوەندی مەسەلەکە تو سەیارەیەک تەبێ هەزار هەزار کیلۆمەتر ڕۆشتووێ بەڵام ئەگەر لە کاتی خۆیە و لە هەموو کاتێکە سێرڤیست کرد بێ هیچ پێویست ناکات تۆ بچی ڕۆنێکی تونتری تێکەی لەوەی پێشتر ڕۆنێکی شلتری تێکراوە کە کاتێ مۆتۆری سەیارەکە تێک چوو مەسەلەن بینی پستۆنەکان بۆشی ئەکەوێتە بینی ئەو کاتە تۆ توانی بچی ڕۆنێکی تونتری تێکەی بەڵام لە سوید ئەو شتە نییە کە کاتێک ڕۆنێکم تێکرد یەک ساڵی تر ئەو کاتە دێتەوە بۆ لامن یان 30,000 کیلۆمەتر باشە پێویستەکە بگۆڕێ چەند ناکە بچوو بچم لە دستان و هاوینیان ڕۆنی کاگاریان لە بۆن منە زۆر جار هەندێک شۆفێر ناچارە لەسەر ئەو 30,000ش بڕوات ستاندارێک هەیە دەبێت لەسەر و 30,000ەوە چەندی کتریش بڕۆی لەسەری ئاساییە بۆ مەشینەکەت بەڕاستی ئاسایی نییە ئەگەر تۆ بتەوێت مەسەلەن 30,000 کیلۆمەتر زۆر زۆرە ئەتوانیت پێشتر بچی بیگۆڕێ مەسەلەن وەختت نامێنێت مەسەلەن 1000 کیلۆمەترێکی ماوە 500 کیلۆمەترێکی ماوە ئەو کاتە بتوانی بیگۆڕی هیچ پێویست ناکات بچی تاخیری کەیت بەڕای من تۆ زێ زووتر بیگۆڕی دوایەوەش مێدەلاندەیەک دێ بۆ ناو سەیارەکەت کەوە پێویستی بە سێرڤیسە ئەگەر زۆر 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 زەرور بووی ئەتوانیت تا هەفتەیەکش بەسەر وەیالەی بخوری بەڵام نەک ڕێگایەکی زۆر زۆر دوور باشە ئەکرێ ڕۆمەد نوقستان بکە ئەکرێ بسووکێر بە بۆ نیمە چینەکەوە ئێستا لای خۆمان ینی بەڕاستی ئەم 30,000 و 40,000 کە تۆ باسی دەکەی تۆزێک زۆرە بۆ لای ئێمە ینی ئەوەی کە لای ئێمە کە ڕۆ من بخۆم ڕۆنی ئۆتۆمبیل دەگۆڕم 6,000 ینی زۆرترین لەسەری بڕۆم ئەدەڵێن 6,000 ئەگەر ڕۆنێکی زۆر زۆر باش بێ جیاوازی چییە ینی ئێمە ئێستا بۆ نمونەوە کو شۆفێر لە کوردستان ڕەنگە پرسیارەوەمانە دروست بێت ڕەنگە ئەمە کواڵیتی ڕۆنەکە بڕیار بدات کە ئۆتۆمبیلێک 30,000 لەسەری بڕۆیت منیش لێرە لە کوردستان ئۆتۆمبیلێک 6,000 لەسەری ڕۆم بڕە پارەیەکی باشش دەدەم بۆی کە مەشینی ئۆتۆمبیلەکەم باش بێت پەیوەندی بە چییەوە هەیە ینی لای ئێمە باسیش دەکرێت دەڵێن پلەیەکی ڕۆ بەڵێ خۆی ڕاستە ڕۆ زۆر زۆر مهمە ئەکرێت ئەو ڕۆنەی کوردستان کواڵیتەتی نزم بێ بەڵام بەڕاستی من نازانم ئەم کواڵیتەتی ڕۆنی سوید ئەگەر کاتێک تۆ ڕۆنێک بگۆڕی لای من دوای شەش مانگ دوای ئەو وختی خۆت تەواونەبێ مۆتۆرەکەت بسووتێت بێنیتەوە بۆ لای من فەحسی بکرێ خەتای مۆتۆرەکە بێ منە چم هێقی ئەو کەسە ئەگرم کەوا ئەو ڕۆنی داوە بە من یعنی لێرە هەمووی لەسەر زمان واتە لای ئێوە وایە بەو شێوازەیە کاگاریان هیندستان بووە بەو شێوازەیە ئەگەر بۆ ما گرفتە خەلەلێک دروست بێت دێنەوە بەلای ئێوە بەڵێ بە تایبەتی ئەگەر خەڵەتەکە لە ڕۆنەکە ببێ مەسەلەن دێ بۆ لای ئێمەی مەشەچین بۆ لای کەسەی کە ڕۆنەکەمان لێ کڕیوە کێشەکە حەلەکرێت تە ئەمین چاکەکات بەڵام پێی بشموا بێت لە کوردستان سایقەکان زۆر هین ناکەن چاوەڕێ ئێوە ناکەن گلۆبی سێرڤیسەکەیان هەڵبێتەوە بۆی کاتێکی تر بێ بتوان بچن سێرڤیس بکەنەوە یەکسەرە چەند جارێک تری گۆڕنەوە مەسەی سە من برام هەیە لە کوردستان دوو جارە چێتە هەولێرە و لە سلێمانی و دێتەوە دوای ئەی گۆڕێت تەسەوڕەکەم خۆی چاوەڕێ ئێوە ناکە یعنی پێی خۆشە زووتر بیگۆڕێت لەبرەوەی هیچ زمانێک نییە بەیانی ئەگەر مۆتۆڕەکەی تێک بچێ شەریکەیەک بۆی چاکاتەوە شوێنێک باشە هەر ئەم ڕۆنانەیە پێویست ناکەونە زوو زوو بیگۆڕێت باشە پێما بێت لە وەرشەکەی ئێوەدا هەر ئەو ڕۆنەی کە لەنێو ئۆتۆمبیلەکە واتە ڕۆنە پیسەکە دەردەهێنرێت کۆ دەکرێتەوە دادەنرێت کۆمپانیای تایبەت هەیە دەیباتەوە جارێکی تر ڕیسایکلینی دەکاتەوە دەیکاتەوە بە ڕۆن لای ئێمەش بەم شێوازەیە لەبەرەوە زۆر جار شۆفێر هەندێک جار نیگەرانی لا دروست دەبێت یان دوودڵە لە کواڵیتی ڕۆنەکان لای ئێوەش ئەم ڕۆنە جارێک تر هەر هەمان ئەو ڕۆنە پیسەی ڕیسایکل دەکرێتەوە دەگەڕێتەوە لای ئێوە یان نەخێ ڕۆنی ترە باوەڕ کەم ڕۆنی ترە زانی لەبەر ئەوەی کە ئەوە گەرەنتی بۆ ئێمە بدات 30,000 کیلۆمەتر باوەڕ ناکەم ئەو ڕۆنە بێت مەسەلەن توانە کەمی کاتەوە باوەڕەکەم ڕۆنی شکە بێ بەڵام ئەوەیە کە ئێمە ڕۆنەکرین لە شەریکەکە ئەو شەریکەیە هەمان دێ ڕۆنە ڕۆنەکەی ئێمە باتە بەس بەڕاستی نازانم هەر جارێ ئەوەیە بەکارێنەوە یان دڵنیانی منەوە بەڵام باشە بەبەس لەوە تاکیدم کەوە ئەوەنە زەمانمانە دەنێ باوەڕ ناکەم ئەو ڕۆنە بێت زۆر جار شۆفێر لای خۆمان دەڵێت پێدانی پارەی زۆر بە ڕۆنی باش یعنی تا پارەکە زۆر بێت واتە ڕۆنەکە باشە بۆ نمونە من نمونەیەک دێنمەوە ئەگەر وەڵامی شم نەدەیتەوە ئاسایە وەڵامی شم دەیتەوە هەر سوپاس دەکەم بۆ نمونە کاتێک من ئۆتۆمبیلێکم دەبەمە یەکێک لە وەرشەکان ڕۆن دەگۆڕم 6,000 کیلۆمەتر لەسەر ئۆتۆمبیلەکەم دەڕۆم کە ڕۆنێکی پلەیەکی کە وەکو باسم کرد نزیکەی 45 بۆ 50,000 با وای دابنین نزیکەی 40 دۆلارێکمان لێ دەسەنن لە سوید چۆنە بۆ ئەو 30,000 نرخەکان دەتوانین نرخێکم پێ بڵی بە نزیکیش بێت
بله اتوانم اگر ایسا مثلا بونم نه سعری سعری که بمی کچوار لیتر رونی تیه کم اگر یعنی رونی که ستاندردی تیه کم نه چم گران گرانی تیه کم نه چم هرزان براسیش لسوید اونی هرزان و گران بلام اکری بجوری رونکتا بونم نه اگر چوار لیتر کاسترول رون بکرم نزیکی 90 دلار کرد اینجا فیلتر کش دیتا سری و دوائی و برخوکی اگوری تو حق دستا کش دیتا سری اگر نیو ساعتی پیو خریق بم باور کم بگاتا ورق و نیو با دو ورق لو بینه باشا تا چند لوی کردان دلخوشن بم ورشی و کتو کردی کاری تیدا دا که کسی سویدی تر کدین الاتان دلخوشن بو کاری که ایو دی کن مسمانین بکارکانی ایو بله براسی زور زور دلخوشن اما دوکانکی اما ایسا اما لسطا هشتای اتوانم بلم سویدیه لسطا بیستی قومکی تره بنسبتی کردکانو کدین بو ایره براسی زور زور دلخوشن یعنی من چنها مشتریم هی زور زور اتوانم بلم 50 کیلومتر لمنو دورن دینو بولا ایما و یعنی مرتاحن لیره هم سعرکیشان پی باشه خوی چونکه اما که هینه که وکو زنجیره که دوکان وای دیاری کراو نرخکانتان دیاری کراو بله باشه اما بس سعری شکن دو او پیش اوی کسایق دی بولا اما سعرکی دین پیش وقت اینجا او که راضی بولا سر او اینجا اما دست بکارکی که باشه کات من برا کمی در راد بلان پیم خوشا بخیره هندک پرسیار کم سروزی اوتومبیل بتا بدی کات یک گلوپ اگل سر داشت بول حال دا بید او کمپیتریش بکار دینن پیما بلا سر دخ سکان تاوتد کشی کاربایی اوتومبیلیش چار سر دکین دیارترین کشه که لورزی سرمایه بونم روبروی اتومبیل بیت و چیه؟ یعن زور جار اتومبیل گلوپی مچینه حالا بید حالبونی گلوپی مچینه امجه با چی؟ بله لسویدا زور زور کمه بز لکرسان من که سفرم کرده و سعره کم نبینه و گلوپی مچینه حالا بید لخو من الان خطای بنزینه بی سی بنزینه بله و سیستمی اگزوزکیشی زور زور مهمه با سیاره ام سیاره تازانه که لیره لسویته یه زور اتمام به جنگه ادره مثلا لباتی کتلیساتور اوی که برده کتیه لکرسان همون جردر یکم لسوید دوانی ویند بای دانه و دانه ترشان بای دانه و پیلن پارتیک فیلتر یعنی دوم اکسیجنی کربن زور زور کم فرداتا داره و یک بنزین زور زور تأثیره دو سیستمی اگزوزکی اوان بچین او برده درکن و او دو کالو درجه یعنی او گلوپا حالا بیل باشه که اگر یعنی بحثی کرد استا سوید نرویج بریتانیا همه هم بریار انداوا اتومبیل کن ببن با اتومبیلی کاربایی تا سالی هنده کن 2022 در ناوا هنده کن تا 2025 هنده کشن سی هنده ناوا ایسی تر ورده ورده جیان برا اتومبیلی کاربایی سمارد ده چه ایو اگر با اقاره برو پیشکی ایو برا چه ده چه یعنی هر دمینید یعنی شوازی ای شکتان دبی ایوش گرانی بسر دبی بله یعنی ایسا جو کاره دکن شریکی ولوو سهره درست کردو با کاره بله بله شریکی ولوو سهره درست کردو با کاره با ارو با بنزین و گازیش اتوانه برواد باش بس تیسلا توزی تاثیر لیه ما که تیسلا هموی کاره با بلام اکریت خوی زیادتر تاثیر یعنی کرده سر هین سر دیزل کم تر امینه تاو لی اوروپا بنزین هره امینه تاو بلام باور نکم تاثیر وای هم بید باشا دوائین قصه یکی خود اگر پیت خوش بید لیر و باسی بکه یه مزور زو سپاس تکین جگه دست خوشی و شان از این که او که کرد کاری که جوان پیشی که جوان تنال بجاردو او خدمت دکن به بیج آوازی چه با کردانی امه بیلت آراغا چه با حولات یعنی بیانی بیل سویت پیم خوش دوان قصه تو جوله بید دست خوش به زور سپاس او کردانی که وال ایره نتوانن بیان سردار من بکن دکانه که یه مکه تا یرفه لوس کار بریت ترفیه گرخو لوکال 18 و 19 دوای اوی هم سیده من هیه بناوی آوتو او آوتو گی سی پوند اسی ل 2018 ما دست خوشی من بود و بین 2018 با 19 ایسا این سالش باور کم با من دیتا و لبروی حتا کم ایستا که یک مشتری یک لیره نا چه تدارو که با دلخوشی نر رو تدارو ایش یکی سط لسط عبیتو هیچ یه شین عبیت زار زار سپاس با برایز آریان قادر بر پرسی ورشا لستوکول مولا گل من بوی سپاس با ام دفتی که پید بخشین با یوائی کاری باشترو جوانترو خدمتی زیادتر به حولات یعنی هم کردانی عمل تاروگ هم حولات یعنی سویدی شوکو خوی دلید اوی که دیتنی ورشک منو با دلخوشی در رو اما زور گرینگه با شوفر که در چه تا شوین یک نوان دیگ اتومبیلکی سرویس دکاته و دلنیا بید لکو
کوالیتی او کاری که بۆی ئەنجام دەدرێت. دووبارە سواز بۆ ئاران قادر بۆ ئەم دەرفەتەی کاپی بەخشین.